شەڕەکە هەر ئەکرێ بە سەرپەرشتی ئیسرائیلیش ئەکرێ، بەس خودی ئیسرائیل خۆی نایکا. ئێران ئەجوڵێنێ، ئەیجوڵێنێ هەتاوەکو ئێران لە دەوڵەتەکانی خەلیجە کە لێیە، ئەنجا خۆی تەداخول ئەکا لەگەڵ دەوڵەتەکانی خەلیجا وەختا ئەیڕوخێنێ، ئاسانترە بێ ڕوخان. ئەو هەموو چەک و شتە فرۆشتیانە بۆ دەوڵەتانی خەلیج ئەگەر بەکار نێ بۆ چیانە؟ یعنی هەر چەند ساڵیش ئەمریکا ئێرانی ئاوەکو شوڕتی خۆی لەو مەنتیقەیە داناوە، وەکو سەگی خۆی دایناوە بەسەریانەوە، قەڵەوی کردووە، گەورەی کردووە، مانیشی کردووە بزنەکەی هەیە، ئەگەر چەک نەگرن نەکڕن ئێران قوتانەیە واتان لێکا و هەرچی نەوتیانە برنی چەکی پێ فرۆشن، ئەمە هەر بۆ ئێوەیە هەمووی. هەر خودی ئێرانیش لە ماوەیە کە تەسریحی یاوتی ئەگەر لە ئاسمانی هەر دەوڵەتێکی خەلیجەوە لێمان بدرێ ئێمە لە هەموو دەوڵەتەکانی خەلیجەین، ڕوون و ئاشکرایە. ئێ ئەوە هەر ڕووەیە، ئەو شەڕەش هەر ڕووەیە. و ئەم هەموو شەڕ و تائیفیەتیەی کە ئەیبینی لەم سنوورەیە بەڵگەیە بۆ ئەوەی کە ئەم شەڕانە ئێستا ڕوویان داوە و دەستیان پێکردووە لە هەموو جێگایەکەوە، لە هەموو جێگایەکەوە هەیە. یعنی سا کە بڕۆی سەیری مەنتیقەی خۆمان بکەین، بۆ منە بە سەیری عێراق بکەین، نە کورد عەرەبی بەدڵە، نە عەرەب کوردیە، نە شیعە سوننەیەوێ، نە سوننە شیعەیەوێ، نە تورک عەرەب و کوردیەوێ، نە عەرەب و کورد تورکیانەوێ. ئەمە هەر لە عێراق خۆمان ئەمە جارێ چەندین شەڕ ها بەڕێوێ و ئەمانە لە بینی خۆشیانە بەردەوامە شەڕیان بووە، هەرە بێتەوە. یعنی ئەچی سەیری سووریاشەکەی بە هەمان شێوە، جا سووریا مەسیحیشی تایە، ئەنجا سووریا دەرۆزی تایە، ئەنجا سووریا عەلەوی تایە، ومانە قەینا شیعن بەڵام شیعی 12 ئیمام نین، لە شیعی 12 ئیمامیشی تایە، ئەنجا کوردیشی تایە، ئەنجا تورکیشی تایە. ئەمە هەمووی لە شەڕان و تا ئێستاش لە شەڕان، تا ئێستاش زۆربەی مەنتیقەی خۆی داگیر کردووە. ئەنجا ڕۆی سەیری بە هەمان شێوە لوبنانەکەی ئەوێش هەر شەڕی تایە، ئەمان هەمووی شامە، عێراقیشەوە باسمان کرد، ئەویش سەیرەکەی بە هەمان شێوە شەڕی تایە. یعنی مەسیح شەڕەکە، لەوێش دەرۆز شەڕەکە، لەوێ شیعە شەڕەکە، لەوێ سوننە شەڕەکە، مەسیحەکانی شەڕەکان میان شەڕەکە. داڕۆی یعنی تەماشای میسڕیژەکەی قیبطی هاتو هاواری لێ هەستاوە، بەربەر هاتو هاواری لێ هەستاوە، نەبتیەکانیان هاتو هاواریان لێ هەستاوە، هەمووی داوای مافەکە و داوای شەڕەکە و داوای زەویەکە و مسلمان بە هەمان شێوە. یعنی سەیرەکەی لەو لاوە مەسیحیەکانیشیان بە هەمان شێوە، ئەمە لەناو میسڕیش. کاڕۆی تەماشای جەزائیر و ئەوانەکەی سەیرەکەی ئەمازیغیەکان و بەربەرەکان و عەڕەبەکان و ئەوانیش لەوێ هەمویان هەڵساونەتەوە و هەمویان داوای شەڕەکەن و داوای ئاژاوەکەن. کەیتەوە تەماشای خودی ئێران خۆیەکەی لەم بینایە حاخامێکیان با بڵێین عەمامە بەسەرێکیان بە ئاشکرای و پێیان وتوین ئەی دەوڵەتی ئێران تەسلیم بن و تەسلیم نەبن بن بە پێنج دەوڵەت، کوردە و بەلوجە و فارسە و تورکە و عەرەبە، ئەبین بە پێنج دەوڵەت، قبوڵ یەکەن و قبوڵی ناکەن. ئەی بۆیە ئێمە شەڕەکەین، بۆی نەبین بە پێنج دەوڵەت. و شەڕکردنەکەشی کاروباری جوولەکە ئاسانەکە. ئەم هەموو لێدانەی ئیسرائیل کە بە حساب لە ئێرانەیە کە هیچیشی لێ ناکە، کە نایەوێ خۆی شەڕەکە بکا لەگەڵ ئێرانە، ئیسرائیل خۆی نایەوێ بیکا، واتە شەڕەکە هەر ئەکرێ بە سەرپەرشتی ئیسرائیلیش ئەکرێ، بەس خودی ئیسرائیل خۆی نایکا. ئێران ئەجوڵێنێ، ئەیجوڵێنێ هەتاوەکو ئێران لە دەوڵەتەکانی خەلیجە کە لێیە، ئەنجا خۆی تەداخول ئەکا لەگەڵ دەوڵەتەکانی خەلیجا وەختای ڕوخێنێ، ئاسانترە بێ ڕوخان. ئەو هەموو چەک و شتە فرۆشتیانە بە دەوڵەتانی خەلیج ئەگەر بەکار نێ بۆ چیانە؟ یعنی هەر چەند ساڵیش ئەمریکا ئێرانی ئاوەکو شوڕتی خۆی لەو مەنتیقەیە داناوە، وەکو سەگی خۆی دایناوە بەسەریانەوە، قەڵەوی کردووە، گەورەی کردووە، مانیشی کردووە بزنەکەی هەیە، ئەگەر چەک نەگرن نەکڕن ئێران قوتانەیە واتان لێکا و هەرچی نەوتیانە برنی چەکی پێ فرۆشن، ئەمە هەر بۆ ئێوەیە هەمووی. هەر خودی ئێرانیش لە ماوەیە کە تەسریحی یاوتی ئەگەر لە ئاسمانی هەر دەوڵەتێکی خەلیجەوە لێمان بدرێ ئێمە لە هەموو دەوڵەتەکانی خەلیجەین، ڕوون و ئاشکرایە. ئێ ئەوە هەر ڕووەیە، ئەو شەڕەش هەر ڕووەیە. و ئەوە بێتە هۆی ئەوەش کە ئەو ناوچانە هەمووی تێک بچێ ئەمنیەتی و شەڕەکان هەمووی بگوازرێتەوە. ئەنجا کە ڕووی تەماشاکەی سەیرەکەی بە هەمان شێوە لە دەوروبەری ئەثیوبیا و حەبەشە و سۆدانیشەوە جنوبی و ئەوە شیمالی و هەمووی جیا بوویەوە و بوو بە ئیقلیمێکی مەسیحی و بوو بە ئیقلیمێکی موسڵمان نشین و وە ئیقلیمە موسڵمانیەکە دیسان نەبتیەکانی لێ جیاکەنەوە و کۆمەڵێکی تری لێ جیاکەنەوە. ئەمە هەمووی لە حەدیثەکانا ڕوون و ئاشکرا باس کراوە کە ڕسول الله صلی الله علیه و سلم باسی حیصاری عێراقەکە، دواتر باسی حیصاری شامەکە، دواتر باسی حیصاری میسرەکە. ئەو مەنتیقەیە هەمووی لەم سەر بۆ سەر هەمووی لە کوڵانە، هەمووشی ئێستا حالیان شەڕەکانی بە فیتی ئیسرائیلە، هەمووی بە فیتی جوولەکەیە. و ئەگەر بڵێ دەستی ئەمریکای تیا ئەوروپای تیا، حەزەکەم بزانن ئەمریکا و ئەوروپیا هەر هەمویان سەهیۆنین و بەبێ پرسی ئیسرائیل هیچ شتێ ناکەن. یعنی گاوری پرۆتستانت هەر یەهود خۆی دروستی کردوون و ئێستا حالیان لە هەموو ئەوروپا و ئەمریکاشا پرۆتستانتەکان حوکمەکەن، باڵا دەستن، بۆیە هەر ئیشی خۆیانە.